سڵاوتان لێبێ، هیوادارم زۆر باش بن. پرۆگرامی خۆم و خۆت لاڵقەیەکی تر لەگەڵ کەسێکی تر کە ماوەیەکە، وەڵا بڵم 2 ساڵە وونە، لەگەڵ کۆرۆنایەکە ئیتر وون بوو، ئیتر کۆرۆنا نەما گەڕایەوە. بۆ ئەم جارە لە ڕۆژی ڤاڵانتاین لە 14/2 میوانداری شوێن وشیارمان کردو. شوێن وشیار یاخوا بەخێر بێ. سپاس سۆرانگیان، ممنون. چۆنی؟ ممنون، زۆر سپاس دەکەم. سپاس بۆ ئەم بەرنامە جوانە، بۆ بەرنامەی خۆم و خۆت و چای هەموو لایەکمان چەکەم. یاخوا بەخێر بێ. سپاس. باشە. چی تێ لە ڤاڵانتاین؟ دەتەوێت چی بڵێ؟ یەک بە دوو بۆ، یەک بە دوو بۆ ڤالانتاین. یەک بە دوو بۆ ڤالانتاین. ئەوەیە، ڕیاڵ و بەرشە گەمەیان کرد، یەک بە دوو. باشە. لە ڕۆژێکی چۆنە بۆ تۆ ڤالانتاین؟ لای من ڕۆژێکی ئاساییە. هەر ڕۆژێکی ئاساییە. هەر ڕۆژێکی زۆر ئاساییە. هیچ مستەفید بووی لە ڤالانتاین؟ نەوەڵا، بەڵام ئیتر ئینسان ئەگەر بۆ نمونە بۆ نمونە ڕۆژی ڤالانتاین، بۆ نمونە ئەوانەی کە یەکتریان خۆشێ گوڵی سوورە گۆڕنەوە و بۆ نەخۆشەویستی خۆیان بۆ یەکتری دەرەبڕن، بەڵام لە لای من ئەگەر دوو کەس یەکتریان خۆش بێ هەموو ڕۆژێک بۆیان ڤالانتاینە. باش، کەواتە ڤالانتاین لە لای شوێنی هوشیار هیچ گرنگ نییە. ڕۆژێکی نۆرماڵە لای من وەکو ڕۆژەکانی تر. باش، ماوەی 2 ساڵە ونی دیار نی، بۆچی؟ وەڵاهی بڵم چی، هەندێک کێشەی وردوردم هەبوو، خەریکی خوێندن بووم، ئیتر و پێشم باش بوو کەمێک خۆم دوور خەمەوە لەبەر چاوی بینەرە خۆشەویستەکانم، بەڵام ئیشەڵڵا بە پڕدەستیەوەیەمەوە. ئینشاءڵڵا. باش، کێ کاری مۆدێلی ناشرین کردو؟ سەراحەتەن من لە ناو کوردستانە. ئەتوێ باسی کوردستان کەم یان بەعام؟ نا، لە کوردستانم. باش، با من باسێکی تەفاسیلی بکەم، بۆیە ئەم پرسیارە لە لای خەڵک نەمێنێ و بە شێوەیەکی ناشرین بیر لە کاری مۆدێلی نەکەنەوە. کاری مۆدێلی لە هەموو وڵاتێکا هەیە، بۆ ئەو بەکارێت کە خاوەنکارەکان ئیشەکانی خۆیان دەرخەن لە ڕێی کەسە فەیمەسەکانەوە. بەڵام لە وڵاتی ئێمەیە بۆ نمونە خەڵک بە شێوەیەکی نوعێک بیری لێ ئەکاتەوە کە لە بڵێن لەگەڵ کللتوری خۆمانە نەگونجێ، ئەوانیش نەحەقیان نییە، ڕەنگە بگەڕێتەوە بۆ خۆمان. بۆیە ئەڵم بۆ خۆمان، من لێکم جار لە خۆمەوە دەست پێکەم. ئێستا گەر بڵێم بۆ ئەوانی تر، لەوچە بینەران وا هەست بکەن دیفاع لە خۆم ئەکەم. هیوادارم هەرێکێک لە فەیمەسەکان ئەو خانمانی کە دەستیان کردو بەم ئیشە بە ڕێگەیەکی زۆر زۆر جوان دەست پێ بکەن و بەردەوام بن و لە لووتکەیا بیان بینم. ئەو سیرعی هیوادارم لە بینی مۆدێلەکان و بینەرەکانان نەمێنێ. کۆمەڵگە. بەڵێ. باش، خۆت بە قودوەی هەموو خانمە مۆدێلەکان دەزانی؟ قورسە خۆم ئەو شتە بڵێم، ئەو حکومە بم. چێ یەکەم کەس کاری بەڵام منی ژستم ئەوە پێ بڵێم، بەڵام یەکەمین خانم کە من دەستم پێکرد من بووم. تۆ بووی؟ بەڵێ. باش، ئیستفادەی چیت کردو لە مۆدێلی؟ بۆتە بژێوی ژیان؟ یەک، خۆشەویستی خەڵکم بەدەستێنەوە، ئەو بۆ من هەموو شتێکە. دوو، بە دڵنیاییەوە، چونکە من ڕەنگە مەسولیاتێکی قورسم لەسەر شان بێ بە ئێستەشەوە، بژێوی ژیانی خۆم و عایلەکەم و ئەوانەی پێ ترتی بکەم. بۆچی مۆدێلی هەڵبژارد؟ بۆ بژێوی ژیان یاخۆ حەزێک بوو بەڕاست؟ نەخێر، سەرەتا حەز نەبوو. سەرەتا من خریجی پەیمانگای هونەرە جوانەکان بووم، سیڤیم ئەبر بۆ هەر شوێنێک، یعنی بە داوای لێبوردنەوە، مەگەر ژوورێک بۆ دانین تەنها لەوحە دروستکەی، بۆ من زۆر زۆر ناخۆش بوو، خەریک بوو ورەم ئەڕوخا. لە بەشی وێنەکێشانی؟ لە بەشی وێنەکێشان بووم، تەواوم کردووە. دواترەوە بوو فۆتۆگرافەرێک وێنەی گرتم، هەروە بۆ ڕۆژی 8 مارس کە ڕۆژی ژنانە. بەڵێ. لە ئەکاونتەکەی خۆم ئینستاگرام تازە پبلیکم کرد بوو، یعنی بەهۆی ئەو فۆتۆیەوە کە پبلیکم کرد، خەڵک ڕەتفعلێکی زۆر زۆری بۆی هەبوو، یعنی زۆر زۆر بەلایەنەوە فەیسێکی تازە بوو، شتی وا نەبوو، چونکە تۆزێک خەڵک ئەها کۆمەڵگا لەگەڵ ئەوەیان نەبوو، هیچ کەسێک خانمەکان وێنەی خۆیان دانن. تەنان زۆرێک لە خانمان ئەگەر بۆ نە ئەکاونتیان هەبووە فەیسبوک و ئینستاگرام بووە هەر یەکێک لە پەڕەکان ڕسمی خۆیان لەسەری دانانە. یەکەم کەس بووم کە ئەو شتەم کرد. دواتر فۆتۆگرافەرەکەم تی باشە تۆ بۆ پەبلیکی ناکەوتم، وەڵی نازانم. تم بیرێکم لێ کرد و دوای 2 ڕۆژ پەبلیکم کرد. ڕەتفعلێکی زۆر زۆری هەبوو، و هەمان ئەکاونتی ئێستەشمە کە ئەکاونتێکی گەورەیە. باش، لەم چەند ساڵێک کە بەناوبانگ، یعنی بەناوبانگی، بەڵێ. شتێکت کردو کە بەڕاستی زۆر لێ پەشیمانی؟ سەراحەتەن من ئەڵم لە هیچ شتێک پەشیمان نیم چونکە ئەگەر مەهما لە غەڵەتەکانی مەهماکان نەخێر مەهماکان ئەگەر ئەو شتا غەڵەتیش بێ لەو دەقای من ڕاست بووم بەڵام گرنگەوەی ئینسان کە غەڵەتێکی کرد سوودی لێوەرگرێ و دووبارەی نەکاتەوە. باش وا بڵاو کرایەوە کە تۆ لە بەشداریکردنت لە کلیپی یەکەمی خۆشم دەوی میران عەلی پەشیمان بوو. ڕێک زانی ماڵی. نەخێر پەشیمان بووم نەبووم نە یعنی ناکرێ نازانم باش بیرم نایە ئەو لەحزەیە چیم وتو چونکە احتیمال ئینسان جاری وایە ئەگاتە نوقتەیەک کە زۆر تووڕەیە شتێک ئەڵێت دوایی دوای چەند ساڵێک هەر بیریشی نامێنێ و دڵی لەو مۆزوعە پاکە بێتەوە من خۆم یەکێکم لەو کەسانی کە زۆر زۆر دڵم پاکە ئەو چرکەیە وایە بەڵام لەوچێت دوو ڕۆژ بڕا بەسەریان یان ڕۆژێک بڕا بەسەری ئەسڵ هەر بیریشم ناوێنێ مۆزوعەکە چی بووە بارحاڵ بەڵێ ڕەنگە ئەو چرکەیە وام وتبێ بەڵام کاک میران کەسێکی ئەزیز و خۆشەویستی لای منە و پێم وابێت کلیپی خۆشم دەی یەک هەتا ئێستاش ناوبانگێکی باشی هەیە و خۆشم دەوێی دووش بە هەمان شێوە زۆر زۆر خۆش نیە خۆم باسی کەم بەڵام ئێوە بینیوتانە چۆن بووە؟ باشە چەندە کاریگەریت هەبوو لە بەشداریکردن لەو کلیپە لە چوونە ناو خەڵک دەنگدانەوەی؟ کامیان یەکەم یان دووەم؟ یەکەم. بە دڵنیاییەوە زۆر زۆر تەسیری هەبوو چونکە تەمەنێکی کەمیشم چەند دەدەی بە خۆت؟ وڵای گەر بە قسەی من بێ کەس بە دوای خۆی ناڵێ ترشە هەموو کەسێ لە خۆی ڕازیە بەڵام ئەوە بینەرەکانم حکومیان چەندین ساڵیش بە باشترین کلیپی ساڵ دەرچوو ئەو کلیپە. باش بۆ ناوی من و تۆی ڕێککەوین لە شتێکە تۆزە میران تووڕەکەین ئامادەی تەلەفۆنێکی بۆ بکەین بڵێ میران بەڕاستی زۆر پەشیمانم کە بەشداری کلیپەکەتم کردو. ئێستا تەلەفۆنی بۆ بکەم. دەی تەلەفۆنی بۆ بکە. بەس هەرچی وت تۆش ڕەت فعلت هەبێ. نەرمی نەنوێنی. نا توڕەیەکەم توڕەیکەم. ئا توڕەیکە بڵێ بەڕاستی زۆر زۆر پەشیمانم کە لە کلیپەکەیا بەشداریم کردو یانی پێشم باشە بیسرێەوە. لەش پێکەنینم یە. نا پێکەنین نییە. بەشکم هەڵیگرە. ئەلۆ. ئەلۆ. بەڵێ. میران باشی؟ باشی تۆ شێنی گیان؟ ئەحواڵە؟ وەڵا باشم لە خوا بزێ تۆ چۆنی؟ وەڵای من هیچ باش نیم. خێر؟ وەڵای گلەیم زۆر زۆر هەیە. گلەیی گلەیی لە چی هەیە؟ وەڵای پێم باشە ئەو کلیپە هەر پسڕیتەوە بەڕاستی خەڵک هەر حەزی لێی نییە. گیان؟ خەڵک هەر حەزی لێی نیە بەڕاستی. پاکەتت ناوێ گیان؟ بڵێ پەشیمانم. چی؟ بەڵێم پاکەتت ناوێ؟ پاکەت؟ عەیبە. چۆن بیسڕمەوە؟ بەڵێ پەشیمانم بەشداری کردووە. ئەلۆ؟ ئێستا من چی بکەم بەڕاستی؟ ئەمە یەک شتی پێ بڵم ناتوام. بڵێ پەشیمان بەشداریم کردو بیستەوەتەوە. میران وتم با هەر بزانی شۆک نەبی چکە من ئەم شەو بۆ گاڵتە قسانەکە یا چی چی بۆ کورە تۆ کەی گاڵتەوە لە من بینیوە؟ وەڵاهی بڵێم چی بەس یانی شتێکی بێڕێزیمان کردووە شتێکی خراپمان کردووە هیچی غەڵەت لە ئێمە بینیوە. هەر لە خۆمەوە پەشیمانم. هەر لە خۆتەوە پەشی ئاخر دە وەڵای لە سوعبەت دەچێ یانی شتەکە. بڵێ بڵێ بێ زەحمەت ئەو کلیپەی بسڕەوە. تخوا بێ زەحمەت ئەو کلیپە بسڕەوە. ئەخ قەینا بۆ بیسڕمەوە یانی ئیشێکی جوان و ڕێک پێکمان کردووە و دەنگانەوەیەکی باشی هەبووە. ئینجا خۆ بە قسەی خۆ نابێ. بە قسەی خۆم نابێ ئێ خۆ قسەی خۆم نییە ئەوە قسەی ئەو خەڵکەیە سوپاس بۆ خوایە کە ئەو هەموو خەڵکە بە دڵی بووە. بەڵێ پەشیمانم کە بەشداری کلیپەکەم کردووە. کوڕە هەر پەشیمانیشم تخوا قەپات کە. ئەخ ئەوها نابێ پەشیمانی قەینا عەین خۆ دەمانچەمان لەسەر سەر ڕانەگرتبوو کە بڵێین ئیلا بێت بیکەی. ئاوا عەین بێ منەتی؟ نا نا دەست خۆش باشە تخوا ئەزانی چی غەڵەتی منە نا نا غەڵەتی منە ئەو شتانە بە من مەڵێ. پێزانینم هەبوو بۆ هەڵوێستەکە. پێزانینی چی؟ ئەو پێزانینەکەتە؟ نا ئینسان لە حاڵەتی عەسەبیەتا دەرەکەوێ. نا نا خوا وەڵی زۆر زۆر تەبیعیم ئێستا نا نا سوعبەتەکەی کرد بە ڕاست. ئێ خۆ بەتەمانی پێشمان بژێری شەڵە. وەڵا جا چۆن بڵێم نەوەڵا بەچی بێتام بژمێرم بەڵام ناوی چییە چیمە هەر قسەکەشم هەر بیرچووە بە قورئان بەهەرحاڵ ئەو کلیپەی بسڕەوەتەوە. هیچ عەیبێکی نییە و وەک وتم هەڵوێستی تۆ زۆر زۆر جوان بوو زۆر پێزانینمان هەبوو بەس نازانم خەڵک خەڵک زۆر هەبوو یانی بۆیان نووسیم ئەزانی چیە ئێستا حەی عەلە سەلا حەی عەلە فەلا من حەزم لێی نییە. ئەخر دە خۆ ئیشی مناڵان نییە ئەمە خۆ شتێکی وا نییە باشە تخوا هەر بیسڕەرەوە ئەو کلیپە هەر بسڕەرەوە و نای خوای لێ بەنە. ئەزانی چی با من ئەمەوێت یەک شتە پێ بڵێم باشە یعنی چی بەداڵغە؟ ئێڵێ بیسڕەرەوە ئەڵێم بەداڵغە. بۆستە ئەزانی چی من اختراعی پارەیەکە بۆ ئەکەم بۆ نمونە بڕی ئەوەنە پارە پێشکەشی ئەوەکەم ئێ ئەو کلیپە بسڕنەوە بەڕاستی چونکە مشکلی عایلەویم بۆ دروست بووە بێجگە لەوەش خەڵک زۆر زۆر ڕەخنەی لێ هەیە ئەڵێ و کاتێک کە شتێکی بێڕێزی تیا نییە لەخوا بەزیاد ئەم یەک شت بڵێم پێکەنینمێ ئەڵێن ئەو کاتێک کە عودەکە لێی زۆر شرینی باشە تۆ خۆ ئێستا لەم شێوازە ئێستا تۆ گاڵتەیەکە یان چی؟ بڵاو دەیدەم بە براکەم. دە باشە وەیم بە براکەم. ئێم بە براکەم تەلەفونەکە. ناوی چییە؟ سەهەند. کاک میرانم کاتەوە باش. باشتر بۆ تۆ کاک سەهەند گیان. ئەحواڵی جەنابت. زۆر زۆر سپاس ئەکەم کاک سەهەند چاوەکەمی. برای گەورە بێ زەحمەت ئەو کلیپەی بسڕەوە با کێشەی کۆمەڵایەتی ڕوونەدا. کاک سەهەند گیان دەنگی خۆت بۆ وا گۆڕیوە؟ وەڵای حەزەکەم هەراوە بێ. بەقورعان هەستەکەم کاک سەهەند نییە گیان. تۆ بە چی دایانەی دابنێ بەڵام ئەو کلیپەی بسڕەوە تەواو. ئەو دەنگەم لە شوێنێک گوێ لێ بووە. جۆر لێ بێ زیاتر ڕاوە. هەر نییە یەکسەر دیارە ئەدای قسەکردنت دیارە برا جوانەکەم تەواو کەشە بووی بەخوا. دەیسڕیتەوە یان نا یەک دوو سێ. نا وەڵا نایسڕمەوە کاکە. دە تەواو مەیسڕەوە. کاکە سۆران ڕێز و سڵاو هەیە. قوربانی و. زۆر زۆر سپاس زۆر زۆر سپاس مەمنون دەستان خۆش بە ئیشێکی زۆر جوانتان کرد وتمان بزانین تۆزە کاکە میرانمان تووڕە دەکەین بەڵام هەرچەند زایمان تووڕە نابێ بەڕاستی. بەخوا هەر وا شێت بووم بەدەستی توڕە نابێ. شێنێ خان تۆزێ ئەکتی باش نەبوو بەڕاستی. ئەکتی باش نەبوو. پێکەنین مەهاو ئەخر کاکە پێکەنین مەهاو. تەواو بۆ میوانێکی کە دامان ناوە. قوربانی بم ڕێزمانە زۆر سپاس مامنون چاوی خواحافیز قوربان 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 خواحافیز خواحافیز. پێکەنین ماوە بەدەست خۆم نەبوو هەرچەند ئەمیز لە ئەوەڵۆ هەرچەند ئەمیز بڵێم من ئەو لەقتەیم بەدڵ نیە کە عودەکە لێم بۆم نا. باشە بێ بەرامبەر بەشداری کلیپی میران عەلیت کرد؟ نەخێر. لە هەردووشی پارەت وەرگرت؟ بەدڵنیایە. یەکەم یان زیاتر یان دووەم؟ سڕی خۆمانە. ئێ تەواو خۆ باسی مەبلەغەکەم نەکردو. نا باسی زیاتر و کەمتر ناکەم. لەوە چێ یەکەم زیاتر بوو بێ بۆ نمونە بۆ نمونە. بیبەرتونە. باشە. هیچ پلانێکت هەیە وەکو ساڵانی ڕابردوو دووبارە بگەڕێیتەوە کاری photoshoot بکەی active بی؟ بە دڵنیایەوە بەڵام ئەویش ئەبێت بەپێی پلانی هەم خۆم بڵێن بە نیسبەت ژیان و خوێندنمەوە چکە لە ئێستا خەریکی خوێندنم دووهەم بە نیسبەت کار و چالاکیەکانی خۆمەوە نامەوێت هەمومان یەک یعنی یەک نەوە ئەستایل بین لەگەڵ ئەو خانمانەی تر کە هەمان ئیشی من ئەکەن famous ن ئەمێت جیاوازیەک هەبێت اینجا ئایا بە دوای ئەو جیاوازیە ئەگەڕم چۆن ئەو جیاوازیە بدۆزمەوە خۆم لە لای خۆم هەیە بەڵام ئەمێ بینەران هەست بۆ بکەن. باش شێنێ زۆر ڕاستگۆ بە لەگەڵم تکایە گردنی چی ئازاناکەی لە ژیانت؟ پێشتر وتومە کە گردنی کێ ئازاناکەم خۆت ئەزانی و بینەرانیش ئەزانن ینی بینەرێکی باشی هەبوو پێشتر بوو ئەوە بەڵام خوا بۆ گەورەی خۆیەوە عبدەکانی خۆی بورم من بۆ خەڵک نەبوورم. باشە پێشتر گەرنی چی ئازاد نەدەکرد و ئێستا نامێ ناویشی بێنم گەرنی چی ئازاد دەکەی؟ کێ ئازاد ئەکەم؟ پێشتر کە قەرارت دابوو گەرنی کەسێک ئازانەکەی لە ژیان بەڵام نامێ ناوی ئەو کەسە بێنم چونکە هیچ یعنی گرنگێکی نییە لە ژیانی من. هیچ گرنگ نییە. هیچ. باش چی ئازاری داوی لە ژیان؟ وەڵاهی زۆر جار ئینسان بۆ کەسێک باش ئەبێت ئیتر ئایا ئەمە ڕەفیقە خزمە بۆ نمونە کەسە نزیکەکانی چواردەوری خۆتە بەڵام ئەوان بە شێوەیەکی تر ڕەت فعل ئەیەنەوە ئەنی بۆ احترامم هەیە بۆ بینەران و بۆ تۆ کە گوێت لێیە خەڵکی ئەمڕۆ بە عام پاک نەماوە خۆی بە جۆرێک پیشانت ئەیا و بە جۆرێکی تر دەرئەکەوێ. باشە لە هاوسەرگیری کردنت پەشیمانی کە کردوتە؟ نەخێر. هیچ؟ نەخێر لەبەرئەوەی ئەو دەقەی خۆم بەڕاست زانیوە. پەشیمان نی؟ نا. هیچ پلانی هاوسەرگیریت هەیە؟ وەڵاهی لە ئێستایا نا لەبەرئەوەی هیچ کەسە لە ژیانمان نییە. هەر هیچ کەسێ؟ هەر هیچ بەخوا بڕۆ تا ئێوارە سەیری ناو مۆبایلم کە یەک شتی تیا نییە ئەسڵەن مۆبایلی من هەر password یشی لەسەر نییە چونکە هیچم نییە. Single single م یعنی لەسەر پلێتم. ئەمە کە دەڵێ single م ڕیکلامێکە بۆ خۆت؟ نا نەوەڵا خۆ پرسیارە کرد. بەس ئینسانیشە بە ڕاستێکی جواباتەوە هاوتە ڕاستەکەیم پێ بڵێ بەس ئیتر ناشزانم ئەوە قسمەتە ینی قسمەتێکی بەدڵی خۆم و عایلەکەم بێتە پێشەوە قیچەکە بۆنە. باوەڕت بە زەواجی خۆشەویستی نییە؟ سوتفە؟ بەتەکیت چونکە ئەوەی یەکسەر و گوڵەکەم و خۆشمەیت و هاتم و چوم و هەستام و کردم بردم ئەمە فشەیە. کەسێک کەسێکی خۆش بوێت لە دوورەوە پیای هەڵنایە لە نزیکەوە پێ هەڵەیە. باشە ئەم تەجروبەیە بۆ تۆ ڕاستە ڕاست دەرنەچوو بەڵام بۆ زۆر کەسی تریش مەسەلەن. لە سەتان و نوێی باشە من یەک پرسیارە لێکم ساڵانی زوو جیابوونەوە زیاتر وان ئێستا لە ناو دادگایە. ئای سۆران وڵا سۆرانی وا پیر کردو ساڵانی زوو نا هەر وەکو ئەنی لە دەم باو باپیرانمان و دایک و باوکمان و ئەمانە کەسانی چواردەورمان هەر شتەکان دیارە ئەین بۆ نمونە ئەو کاتی کە ئێمە مناڵ بووین زۆر بە زەحمەت ئەمان 20 بۆ نمونە خێزانێک هەڵوەشایەتەوە ژن و مێردێک جیابوونایەتەوە ئێستا ئەمڕۆ زەواجەکەن و دوو سبەی جیابوونەتەوە. باشە. هۆکاری کە زەواجیش ناکەم هەر ئەو شتەیە زۆر ئەترسم لێی. لە سۆز و عەتفی کێ بێبەش بووی لە ژیان؟ باوک. باوک. یانی چی ئەم بۆشای بۆ پڕ کردوویەتەوە؟ دایکم براکانم. دایکت یان باوکت؟ دایکم و براکانم ئەو فەراغیان بۆ پڕ کردووە. دایکت یان باوکت؟ ئەکید دایکم ئەکید. اینجا باوکت یان هەر دایکت؟ دایکم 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 هەر دایکم. هەر دایکم باش هەیە شتێک هەیە لە دڵتا کە تا ئێستا بە دایکت نەوت پێ ئەمە کامێرەی تۆیە و قسەی دڵی خۆتی بۆ بکەین؟ ئینسان جاری وایە کە کەسێکی خۆشەوێ قەت لە ڕووی نە ئاوا پڕ بە چاوی خۆی پێی بڵێ خۆشمەوێی تۆ قەت ئەو شتۆ کردووە ڕاست یانی چوومەتە ناو ئەو ئەو مەوقیفە بەڵام نەمتوانیەوە دەڕی ببڕم منیش وام جاری وایە ینی بانی وایە هەڵەسم لە خەوە لە خۆم و باوەشی پیاکەم ماچێکم وانە بەس ئاوا سەیرم نەکرد بەڵام دایکە زۆر زۆرم خۆشەوێ بەڵام دایکە زۆر زۆرم خۆشەوێ. بەڵام زوو زووش بەیەکەوە بە شەڕ دێن خەتای تۆشە لەبەرەوەی زۆر عەسەبی. لەگەڵ دایکم یەک دەقەی پێچێ. بۆ ئەوەندە عەسەبی؟ وەڵی من کە برسیمە بێ شێتە بم. باشە بڵاوت کردوتەوە کە نازانم بە چایەک زەعیف بووی بە کەم خواردن زەعیف بووی بەڵام هەمان کاتدا وام 20 کە نەشتەرگەریت کردو بۆ مەعیدەت. نەخێر دابەزینی من کاتێکی زۆر زۆری ویست سەراحەتەن من چایەکەیە بەکارم هێنا Slimming Tea و ئەم چایە بۆ دابەزاندنی کێشە چای سەوزە و هیچ شتێکی زیان بەخشی تیانە تەنها چوری چوری بڵین چوری زیایەکانی لەش ئەتوێنێتەوە ئەمیش لە ڕێگەیەکی زۆر زۆر safety یەوە بەڵام لە هەمان کاتە من سوور بزانم بۆ نمونە شتێک قەڵەوم ئەکا ماوەدێکی خراپی تایە بۆ بخۆم باش وایە من پارێزم کردو لە شتە زیان بەخشەکان بۆ نە خواردنەوە گازیەکانە برنجە نانە شەکرە تۆزێکەمانە لێ دوور کەوتومەتەوە ناڵم هەر نەم خواردووە تێگەم میلیۆن دلارت دەنێ ڕیکلام بۆچی ناکەی؟ بۆچی ناکەم ئەخرستا گەر ناوی بێنم عیبە ناش نانە بۆ ئەوەی کە من ڕیکلایم بۆ ناکەم لۆچێ ناوی بێنم عیبە یانی شتێکی مەسەلەن کچان ژنانەیە بەلای منەوە جلی ژێرەوە ملیۆنە دلارم بەنێ نایکەم چیتر ئەخر هەر ڕەبتی بە ئافرەتەوە هەیە باشە. دەست خۆش ئێستا دەچینە لای بڕگەیەکی تر باشە هەر شتێک لێ دەپرسم بۆ منە پیتێکم پێ بڵێ پیتێک کە مەسەەن لای تۆ ینی زۆر جوانە زۆر بۆ منە مەسەەن حەزم لێ بێ تایبەت S. S باش ئێستا تۆ پیتی S هەڵبژارد؟ بەڵێ. ئێ کەواتە هەر پرسیارێکت لێ دەکەم ئەو پیتەی دەکەی وشە بەڵام ئەوی بە سێ دەست پێ بکەین. S. S باشە ئێ ناوت چییە؟ ساندرێلا. ئەڵڵا تەمەنت چەندە؟ سیانزە. سیانزدە لە کوێ لەدایک بووی؟ سلێمانی. ئیشت چییە؟ هەرچەنەکەم ئیشێ نادۆزمەوە. ئۆکەی ستران بێژ. ستران بێژ باش بەس وابزانم واز لە کاری ساڵۆنیشە نا. ناوی دایکت چییە؟ سەمیرە. سەمیرە. ئەی ناوی باوکت؟ سۆفی. دەتەوێت لە کوێ بژی؟ ستۆکۆڵم. باش. چ خواردنێکت زۆر حەز لێیە؟ Sour. چی؟ Sour. ئەڵڵا لە کچە سادەکە. چ ئاژەڵێکت حەز لێیە؟ سەگ. سەگ. لە مناڵی هیچ نازناوێکت هەبوو؟ هیچ لەقەبێکت هەبوو؟ بەڵێ بەڵام وانەبوو بە بە سو دەستی پێ ناکرد پێنوتم جوجو. سوسو. ئێ خۆشترین ناوی پیاوان چێ لای تۆ؟ بەس نەڵێی سۆران. ها لە سەردەم بوو سۆران. دڵ ئاگای لە دڵەوە. حەزەکەی مناڵەکەت چ ناوێکی لێ بنێی؟ سیما. سیما. ئەگە کوڕ بێ؟ ساناس. ساناس. کوڕە ساناس کەی کوڕە؟ بۆ فەرقی نییە. فەرقی نەماوە ئێستا. باشە دەست خۆش سەتانەوەتی دەدەینێ وەڵامدانەوە و بیرکردنەوەی جوابەکان باش بوو. اینجا بە بۆنەی ئەوەی کە ئێمە لە ڕۆژی ڤاڵانتاین ئەم پرۆگرامە بڵاو دەبێتە لە ڕۆژی ڤاڵانتاینش پرۆگراممان کردووە اینجا بڕگەیەکێ بە ناوی بڕگەی ڤاڵانتاین پرسیار لێ دەکەم و لەبەر پەیوەندی بە ڤاڵانتاینەوە خۆشەویستی و حب حبێنەوە ئەم شتانەوە ئەخر تۆ خۆتە زەی من زۆر لەو شتەوە دوورم قەی ناکردی دەی دەمانەی بوختان بە خۆت بکەین ئەو پیاوەی کە لە خەون و خەیاڵی تۆیە چۆنە یانی مەسەن هەم وەکو شکڵ و هەم وەکو کەسایەتی؟ وەڵاهی ئەمە لەوچ لە هەر کەسێکی پرسی ئەم جوابەت ئەیاتەوە بەڵام گرنگەوەیە لە ناخی خۆی و دڵی خۆیان بە حەقیقی وابێ نەک بۆ جوانکردنی ڕووکەشی خۆی وەجهی خۆی بێ بە دڵنیاییەوە زۆر زۆر کەسێکی ڕاستگۆ بێ ئەی درۆزن نەبێ احترامم هەیە بۆ هەموو لایەک خۆ هەڵکێش نەبێت چونکە من تووشی ئەو حاڵەتە بووم سەدان جار خەڵک هاتۆتە بەردەمم بۆ پرۆسی زەواج ئەبێ هەمومان بە بەشی خۆمان شکور بین تر هەر کەسە و ڕزقی خۆی بە ناوچوانی خۆیەتی لە ناوچوانی خۆی نووسراوە بەڵام خۆی وا دەرخستووە کە ساحبی مەلاین دۆلارە لە کاتێکا من ئەمە زۆ زۆر گرنگ نییە بەلامەوە ڕاستە من خۆم کەسێکی بەهاوڵم یعنی حەز ئەەکەم بۆ نمونە دایم لە ڕیزبندەکانی سەرەوەیا بم لە ئیشکردن و بزنسە بەڵام ئەوە نەبوو بە پێوەرێک بۆ من کە کەسێک هەڵببژێرم لە خەون و خەیاڵی منابێ لە high level ا بێ. کەواتە پارە بۆ تۆ گرینگ نییە؟ سەیرکە گرنگە و نەش بۆ بە مەرج چونکە قسێکی کوردی هەیەڵێ کاسەی پڕ ئاشتی ماڵە. تێگەم. من ئەگەر پارەم پێ نەبێ با چۆن ئەوە توام بکڕم وایە؟ ڕاست. ئەو کەسەی هاوسەرگیری لەگەڵ دەکەی حەزەکەی بەناوبانگ یان کەسێکی؟ نەوەڵڵا بە هیچ شێوە من دڵم زۆر پیسە ناوبانگی چی؟ وەڵڵا. هەر وەڵڵا. ئێ ئەگەر ئەگەر بوو بە سوتفە ئەگەر بوو بە قسمەت چی ببێ بە کەسێکی قسمەت؟ بەناوبانگ هاتە سەر نا وەڵڵا. نایکەی؟ داوای لێبوردن ئەکەم هەرچی. کچمان نییە بۆ شوو. هەرچی بەناوبانگە لە ئێستاوە شێنێ و شیار لە مێشکی خۆی بێنێتە دەرەوە لە دڵی خۆی بێنێتە دەرەوە لە بەرۆی زەواج لەگەڵ هیچ زانیت کەسێکی خۆی بەناوبانگ ناوبانگ زۆر حڕیەتت لێ ئەگرێتەوە زۆر خۆشی ژیانت لێوەر ئەگرێتەوە جاوەرە دوان بەیەکەوە بەناوبانگ بن بە کەڵک نایەن. باشە ئەی لە خەونی لە خەیاڵی خۆت دادناوە ئەو کەسەی کە زەواجی لەگەڵ دەکەی لە ڕووی. شکل و جوانی ئەمانەوە چۆن بێ؟ وەڵی موهیم ئەوەیە ڕووی مەجلیسی هەبێ. پیاوانە بێ. ئەها. سوڵحی عەشاری پێ ناکەی. بە دردی تۆڵەی پیاوانە بێ. کامڵ بێ کامڵ. هەم لە ڕووی عەقڵێتەوە هەم لە ڕووی تەسەڕوفاتەوە هەم لە ڕووی قسەکردنەوە. باڵای چۆن بێ؟ وەڵاهی نازانم. یعنی بۆ نمونە مەسن دادنا هەموو کەس حەز و ئارەزووی هەیە بەڕاستی ئێستا بۆ نمونە مەسەن من وتم لەگەڵ ئەو کەسێک کە زەواج دەکەم بەڕاستی پێم خۆشە پرچی درێژ بێ. چاوی extension دانەوە حەلەکرێت تەواو بەڵام ئەو حەزەکانی خۆم بوو مەسەڵەن ئێستا گەر باڵاش بەرز نەبێت توانی بەرزیکەی. تەواو ئێستا بۆ منە حەزەکانی تۆ چییە؟ وەڵاهی من ئەمەوێت ناخی خۆی ناخی خۆی بەلای منەوە مهمە. ئێوە هەر قسایەکی ئەمە قسەیەکی تەقلیدە. نە بەخوا مهم ئەوە نییە ینی بۆ نمونە چاوی وابێ و باڵای وابێ و قژی وابێ حەزەکەی باڵای بەرز بیان کورد بێ. تخوا کێ هەیە حەزکا باڵای کورد بێ؟ ئێ دە تەواو ئەمە حەزەکە کەواتە ئەوە حەزێکە. حەز ئەکەم قۆز بێ باشە بەس حەزیش ناکەم قۆز بێ لەبەرەوەی کە خۆت یەکلاییکەوە. دە تۆ سێرکە ئەگەر بڕۆمە دەرەوە کە سێرکە بم شەڕکەم. جا بە شەڕ دێی؟ ئەرە وەڵا. ڕۆژ ئەس شوێنە چەند شەڕانێ. ئێ لە خەونی خۆت دادنەوە لە خەیاڵی خۆت کە ئاهەنگی هاوسەرگیریەکە چۆن بوو؟ من ئاهەنگ ناکەم حەزم لێ نییە حەزم لێ ینی بۆ ئەگەر بۆ نەزەواج بکەم شتێکی خۆ بەخۆی خۆمان بەس حەزم لە حەفلە و شتی گەورە و دەهۆڵ و زوڕنا و حەزم لەو شتە نییە. شتێکی بەسیت. شتێکی خۆ بەخۆی خۆمان. حەز دەکەی ژیانی هاوسەرگیری چۆنە؟ وەڵی حەز ئەکەم حەز ئەکەم یان چۆنی ئەبینم؟ مەسەلەن چۆن چۆن بێ بۆ تۆ؟ بۆ من وەڵای نازم. مەسەلەن من دام نابوو بەیانیان لە خەو هەڵدەستم پێش ئەوەی عەیشێ هەستێ هەستم breakfast حازر بکەم دوای بۆ منە مەسەلەن بچم بە ماچێک خەبەری ئەخر ئەوە ڕۆژێ دوو ڕۆژە دوای بێ بە ژیانێکی ڕۆتین. ئێ تۆ بۆ منە مەسەلەن تا دوو ڕۆژ سێ ڕۆژ دایبنێ حەزەکەی هەستەکەی چۆن ڕۆژێ دوو ڕۆژ سێ ڕۆژ وەڵایی ئەڵێم با بچین بۆ ماڵدیف ئەو دوو ڕۆژ سێ ڕۆژ. سندان لە فەقی لە سۆرانیش بدە ئەوە پاسپۆرتەکەی بەس ڤیزای ئێران ئێران ئێران. شێنێ وشیار لە ڕۆژی ڤاڵانتاین قەت هەبوو تەنیا بووبێ؟ یعنی بۆ کەسی بەرامبەر بەڵێ هەر بە تەنیا بووم هەر بە تەنیا خۆم گوڵم بۆ خۆم کڕیوە خۆم گوڵم بۆ کچەکانی ڕەفیقم کڕیوە بەس ئەوە نەبوو عین بۆ نە بڵێن ڤالانتاینێگە بێت لەگەڵ خۆشەویستەکەما بڕۆمە دەرەوە ئەوانە نەبووە. لە ڕۆژە تایبەتەکان ڕۆژە تایبەتەکان بەلای تۆ گرینگە کە دیاریت بۆ بێ؟ بە تەئکید دیاری هەر خۆشە. بەنرخترین دیاری کە بۆت هاتبێت چی بووە؟ دایکم دایکم دیاری بۆ هێنام زۆرینەی کات لە ڕۆژی birthday ەکەی خۆما surprise م بۆ ئەکا و دیاری زۆ زۆ جوانم بۆ. بەنرخترین دیاری لای تۆ چی بووە؟ تا ئێستاش مابێتەوە؟ بە تەئکید ماوەتەوە. چی بووە؟ وەڵی ملوانکەیەکی ئاڵتونە پێڵەن خەناوکە. لای کێوە بۆ تاتۆ؟ دایکم. چەند عیار بوو؟ خوا نازانم لە عیارۆشت نازانم. حەزت لە چ جۆرە دیاریەکە؟ حەزم لە چ جۆرە دیاریەکە؟ ئەخر دە چۆن ئەبێ خۆ دیاری تهدید کەی؟ نا نۆرماڵە خۆ چی هەموومان حەزمان ئێستام هیوایەتم بۆ. وەڵای حەزەکەم کام دیاریەی زۆر گران و زۆر باشە بۆ من بێ. یعنی حەزەکەی دیاریەکە زیاتر مادی بێت تا مەعنەوی؟ نا ئەوە ئەگەر بۆ نمونە بیر لە لایەنە مەعنەویەکەی بکەیتەوە خۆی با دیاریکە. بەڵام ئێستا بۆ نمونە تۆ حەز ئەەکەی بۆ نمونە با بڵین حەز ئەەکەی من مستیلەیەکی سەرلایتە بۆ بێنم یان سارێکی ئەخیر مۆدیل بۆ نە بێنتڵیە ڕۆز ڕایزە فێراریە ئەمانە. وەڵای ئەو کاتی کە بۆ مستیلەکەی دادەنێ بڕۆ بۆ فەرارەکەی دابنێ بۆم بکڕە و ئیتر تۆش چۆن بیرەکەی تۆ بەڵام وەکو وەکو ئەوە ئەوە دیاری تایبەتە بەڵام بە گشتی من بەڕاستی لە دیارەکانە یعنی شێتی بۆنم. بۆن؟ ئەخر دە نابێ بۆن خراپە ئەڵێن. بۆچی خراپە؟ ئەڵێن نەو دوو کەسە لە یەکتری دوورە خاتەوە. شتی وا هەیە وەڵا تا عەیشە تا ئێستا پەنجای بۆ هێناوم هیچی دوور نەبوونەتەوە. الحمدللە. ئەگەر دارێکی سەحراوت سێحراویت بدەنێ. سەلەکەم و لە بیشیکە بوو لە. ئەگەر دارێکی سێحراویت لە دەست بێ بتەوێت سێ شت بگۆڕی. لە ژیانما؟ ئا چی دەگۆڕی؟ حەزمە کرد جوانتر بوومە ئەو کاتە خۆم دانیشم بۆ نامم بە ئاوا بم هەرچەندە سوپاسی خی گەوراکەم ینی ساغ و سەلامەتم هیچ عیبێکم نییە. دووهەم شت ڕەنگە هەندێک شتی خێزانی هەبوایە. کە ڕووی یاوە و کات بگەڕایەتەوە، بەڵام ئەوە هەرچەند ئێمەش مناڵی ئەو دوو تەڕەفین دەسەڵاتی ئێمەی تیانە بۆ کە ڕووی یاوە. سێهەمینی حەزم ئەکرد نەچوومایەتە پەیمانگەی هونەرە جوانەکان، حەزمە کرد بچوومایەتە بەشی دەرمانسازی. دەرمان کاری لە سەیدەلێوەمانم بوو. باش. ئەگەر پێناسەیەکی خۆت بکەی بە سێ وشە بە سێ شت چۆن پێناسی خۆت دەکەی؟ دڵپاک، دڵسۆز، حەقانی. تێگەشت باش دەست خۆش زۆر زۆر سپاس. لە مردن دەترسێ یان لە پیری؟ پیری. پیری حەزەکەی زوو بمری و چونکە مردن شتێکە حەقیانەتە هەموومانە بێ بمرین. لە مردن ناترسی؟ بەس پیری نازانم ناخۆشە من نەک بەس بە پیری خۆم بێتاقەت بم کە کەسێکی شەبینم پیرە دڵم پڕە بێ بۆی. باش لە پیری دەترسێکەوە؟ بەڵێ بەتە. لە مردن ناترسێ؟ مردن شتێکە حەقیانەتە هەرم هەموومان هەرە بێ بمرین. تەواو دەست خۆش. دووبارە سڵاوتان لێبێ بڕگەی هێتفۆنەکە شوێنی وشیاریشی گرتەوە شوێنێ چۆنی ئەحواڵت باشی وەزعت چۆنە؟ بەڵێ. خۆم هیچ پێ جوان نییە. خۆم هیچ پێ جوان نییە. بەڵێ. پەشیمام لە کلیپی میران عەلی بەشداریم کرد. وەڵا ئاگام لێ نەبوو. پەشیمام لە کلیپی میران عەلی بەشداریم کرد. بەڵێ. حەبی بەڵێ خواردوو. یەک دەفتەر دۆلارم وەرگرت بۆ کلیپەکەی میران عەلی. قسە ناکەم. یەک دەفتەر دۆلارم وەرگرت بۆ کلیپەکەی میران عەلی. نەخێر. دەمەوێت جارێکی تر زەواج کەم. بەڵێ. ئینشاڵڵا. حەزم لێ مێردەکەم بەناوبانگ بێ. حەزم لێ مێردەکەم بەناوبانگ بێ. حەزم لێ بەڵێ. تەبیعەتی خۆم هیچ بەدڵ نییە. تەبیعەتی خۆم هیچ بەدڵ نییە. نەخێر. نەخێر باش. هەموو مانگێک جوانکاری دەکەم. هەموو مانگێک جوانکاری دەکەم. نەخێر. سێرژەمە مکیاج نەکەم ناتوانم. سێرژەمە مکیاج نەکەم ناتوانم. بەڵێ. نازە. چای چی و شتی چی مایلەی خۆم بڕیوە زاهیر بووم. نازانم وەڵا چی دووبارە؟ چای چی و شتی چی مایلەی خۆم بڕی زاهیر بووم. بەڵێ. خۆزگە بووکی ترامپ بوومایە. نەخێر. سۆران خۆزگە زەواجت نەکردبوو. سۆران خۆزگە زەواجت نەکردبوو. بەڵێ. ئەو بەڵێ جەرگ بڕ بوو بۆ عیشە. عیشە گیان نانەکە لەسەرەوەیە گەر نا گوناحی من نییە. بەس تۆ بەس تۆ بەس تۆ. چێڵی کاکە؟ بەڵێ یان نەخێر؟ بەڵێ. تاو لای بە؟ نا بەڵێ یان نەخێر؟ چی بەڵێ؟ لای برە. وای. لای بەم؟ ئا. تخوا؟ وای بابا. تخوا ئەدی بزانم چیم وتووە؟ چی وتووە؟ هەر لە خۆمم بەڵێ نەخێر. ئارێ وەڵا وەڵای جوان بوو بەدڵم بوو شتەکانت دەست خۆش بێ ئافەرین بەڕاستی زۆر زۆر جوان بوو. گەڵتاکەی. دەست خۆش بێ. ئینجا من بەو بۆنەیەوە دەمەوێ بەڕاستی کۆفێ ئێنێرژێک بخۆمەوە بە تامی کاپۆچینۆ کە سپۆنسەری پرۆگرامی خۆم و خۆتە ئینجا کۆفێ ئێنێرژی بەڕاستی لەگەڵ کیکس یعنی چۆن پاکت پێچەرخ نابێ سۆران بێ حیشێ نابێ کۆفێ ئێنێرژی و کیکسیش دەبێت بەیەکەوە بم بەڕاستی جا دەمێ بیخۆمەوە شوێنێ پێشم خۆشە تۆش نازانم تۆ مۆدێلی نابشتی وەڵا من ئەویان بۆ من هەر نابێ قەڵەو مەکە بەڵام ئەمە slim latte ەکەیە کە بێ شەکرە ئێ باش قەی چەکە. بۆوانەی کە کەش خۆیان زعیف دەکەن و بەڕاستی گەر خۆش بێ خۆشیش نەبێ پێتەڵم. وەڵی جا خۆت و ویژدانی خۆت فەرموو. سپاس. چاوەلی نەبێک. نانە چاوم لێ نییە. ئەخ لە قوڕگمە گیرێ. دەی. بۆ خوایە زۆر خۆشە. کورە ئەم بیجیتیە لە هەنگاری یاوە کۆفی ئەنێرژیە ناوە چۆن خۆش نیە. تۆزە تامی شیریش هەیە شیریشی تیایە. بەڵێ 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 تەبعان ئەم دیارش لەلایەن کۆمپانیای بیجیتیەوە بۆ جەنابت. زۆر ئەم سپاس بۆکسە بۆ ئێوە و بۆ کۆمپانیای بیجیتیش. زۆر زۆر سپاس ئەمە سەفەری بی بۆ ماڵەوە دەست خۆش بێ. سپاس، دەست تاوان خۆشەویستان ئەمڕۆ ڕۆژی لەدایک بوونی شێنێ هوشیارە. بیرم ماوە؟ ها؟ بیرم ئەی ماوە؟ چۆن؟ اینجا ئێمە نازان سبحان الله سوتفەی دەکا بە چواردەی دوو پرۆگرام دەکەین. تەمەنت بوو بە چەند؟ تخوا پرسیارم لێ مەکە. بۆ؟ تەمەن هەر ڕقەمە. وەڵا ڕقم نییە ئێ. نا. چەندە؟ بووی بە چەند؟ 28م بەجێهێشت. 28ت بەجێهێشت؟ تا ئێستا single یشم. ئا تۆ سەدەیم و single. وەڵا من لە سی تر وازم لە single ی هێنا. تخوا. هەستەکەی ئەم ساڵە چۆن دەوێت بۆ تۆ؟ هیچ پلانێکت هەیە بۆ ئەم ساڵ؟ ساڵێکی تر لە تەمەنت ڕۆیی؟ خوا حافیزی بێ مهم ئەوەیە بە ساغ و سەلامەتی گەشتومەتە 29 ساڵی. تۆ دڵت خۆشە تۆ دڵت خۆشە کە بۆ مەسەڵەن ڕۆژبوونی خۆت دەکەی ساڵێک لە تەمەن ڕۆیشتووە؟ نەوەڵا پێم خۆش نییە ساڵێ لە تەمەنم ڕۆشتووە بەڵام مەهما بەڵام لە هەمان کاتا ئەوەش خۆشە کە ساڵێک توانیومە لەگەڵ خێزانەکەی خۆما بم ساڵێک توانیومە خۆشی چواردەورەکەم ببینم ساڵێک توانیومە بچمە ساڵێکی تر و بە تەندروستێکی باش. دەست خۆش بە کێشێکی لاواز. کێشێکی لاواز بە بەردەوامی. شوێنێ ماوەیەک سەرجەم ڕیکلامەکانت ڕاگرت بوو باشە بەڵام پلانی وە تێ دووبارە دەست پێ بکەیتەوە ڕیکلام بکەیتەوە؟ بە دڵنیاییەوە ئەو کاتە زۆر زۆر سەرقاڵ بووم بەڵام ئیشەڵا بەڵێ بە دڵنیایەوە بەتوام دەست پێ بکەمەوە. کەواتە تاجرەکان وەرنە سەرخەت شوێنێ هوشیار ئامادەیە بۆ ڕیکلام کردن 0700 و دەست خۆش زۆر زۆر سپاس خۆشحاڵ بووم پرۆگرامەکە لای من زۆر زۆر تایبەت بوو. لای منیش بە هەمان شێوە لەشتان ساغ بێ و سپاس بۆ ئەو ستافە جوانە. زۆر زۆر سپاس دەمەوێت زۆر زۆر سپاسی مارکێتی بلان بازار بکەم کە سپۆنسەری پرۆگرامی خۆم و خۆتن 24 کاژمێر کراوەیە و بەردەوامیش داشکان و discount دەکا و لە هەمان کاتدا هیوادارم بۆ سەرجەم پێداویستەکانی ماڵەوەتان مارکێتی بلان بازار هەڵبژێرن لە هەولێر دهۆک زاخۆ ئەگەر باسی هەولێر بکەم جادەی نازناز گەڕەکی منارە و شوقەکانی ڕۆیا تاوەرس و لە هەمان کاتدا فلکەی باس بڕۆن پەشیمان نابنەوە لە هەڵبژاردنی مارکێتی بلان بازار بۆ سەرجەم پێداویستەکانی خۆتان و هەولێر دهۆک زاخۆ سمێلێ لەوێش فەرعیان هەیە سوپاس بۆ هۆتێل ئەربیل ئینتەرناشناڵ کە بە شیراتۆنەکەی خۆمان ناسراوە کە location پرۆگرامی خۆم خۆ لێرە دەکەین تەقەتەقی ئەو منداڵەش کە هاوبەش بوو لەگە قسەکانی من زۆر زۆر سپاس بۆ مۆڵتی براند کە سپۆنسەری جلەکانی منە لە هەولێری پایتەخت لە پارک ڤیو سوپاس بۆ ڕوپا گروپ کە بەڕاستی کاری production ی پرۆگرامی خۆم خۆتیان لاستۆ گرتووە دەستان خۆش بێ بەڕاستی گروپێکن کە ئەو پرۆگرامە دەبینن لە social media کە بڵاو دەبێتەوە ئەو کارە جوانە هەمووی ئەرکی وێنەکێشان و ئەرکی ڤیدۆ و مۆنتاژ و edit و هەمووی لاستۆی ڕوپا گروپە سەربازێکی ون لە پشتی ئەم دوو کەسەیە. زۆر سپاس بۆ دەرهێنەری هەشت ساڵەم شەبنەم جۆمەرد. زۆر سپاس هەتا پرۆگرامێکی تر و میوانێکی تر هەر شاد و بەختەوەر.